ساڵێک و 6 مانگە هەڵبژاردننی پەرلەمانی کوردستان ئەنجام دراوە، کەچی هێشتا نە پەرلەمان کاراکراوە و نە کابینەی نوێی حکومەت پێکێنراوە. ئەم دۆخە نیشانەی قەیرانێکی قوڵی سیاسیە کە دامەزراوە شەریعەکانی هەرێمی کوردستانی پەخستووە و پرۆسەی دیموکراسی خستۆتە ژێر پرسیارێکی جدیەوە. ئەندامێکی سەرکردایەتی کۆمەڵی دادگەری ڕای دەگەێنێت ئێمە پێشبینی ئەم بنبەستەمان کردووە چونکە بناغەی هەڵبژاردنەکە لەسەر ساختەکاری داڕێژرا بوو. کۆمەڵی دادگەری هەر لە سەروبەندی دەرچوونی ئەنجامەکانی هەڵبژاردنە پێمان وابوو کە ئەو پەرلەمانە ئەنجامی ڕاستەقینەی خۆی نییە، بەو شێوازە نییە کە گزارش لەسەر ڕای هاوڵاتیان بکات. چارەسەر هەر ئەوەیە هەڵبژاردننی پێشوەختە بکرێ، بەڵام هەڵبژاردننی پێشوەختەش پێویستە قسە لەسەرەوە بکرێ بە چی یاسایەک بە چی شێوازێک هەڵبژاردن بکرێ کە هەمان بار و دۆخ دووبارە نەبێتەوە، دیزاین نەکرێتەوە و ئەنجامێک بێت کە گزارش لەسەر ڕاوبۆچوونی هاوڵاتیان بکە. خاڵێکی کەشەیە بەوەی کە جێگەی خۆیەتی ئەو پەرلەمانتارانەی کە بەشداری یەک کۆبوونەوەیان کردووە تەنها سوێنیان خواردووە بڕیار بدرێ کە یاسای خانشینی نیانگرێتەوە، بەڵکو کەسێک کە کاری نەکردی بێت چه حەقەکە ئەگەر هەڵبژاردننی پێشوەختە بکرێتەوە خانشین بکرێن لە کاتێکە کە هیچ بەردێکیان لەسەر دارێدانە ناوە. شارەزانی هەڵبژاردن جەخت دەکەنەوە کە پێویستە ئەم گۆمە مەنگا بشلەقێنرێت و کۆتایی بەم چەقبەستویە بهێنرێت. بە بڕوای ئەوان ناکرێت هەموو دامەزراوە نیشتیمانیەکان شەلەل بکرێن و پارتیوێکێتی ژوەک و دوو حیزبی دەسەڵات هیچ فشارێکی جدیان بۆ چارەسەرکردنی دۆخەکە لەسەر نەبێت. بەداخەوە لە ماوەی ڕابردووە پارتیوێکێتی کە ئەم پەرلەمانیان تعتیل کردووە هۆکارەکەی ئەوە بووە کە بە جددی هیچ فشارێکی دەرەوەی خۆیان بە شێوەیەک لە شێوەکان لەسەر نەبووە و یاخود دروستتر و ڕاستترە بڵین فشارەکان نەبووەتە ئەوەی کە بتوانرێت بیانێشێنێت ڕایان بگرێت. هەر ئەمەی وایان لێ کردووە درێژە بن بەو سیاسەتەی کە خۆیان هەیەە ئەویش تعتیلکردنی پەرلەمانە، کارکردنی حکوومەتە لە دەرەوەی پەرلەمان، تعتیلکردنی هەموو دامەزراوەکانی کە پێی ئەوتر دامەزراوەی چاودێری و ئەمە ژوای کردووە بە خواستی خۆیان بە میزاجی شەخصی دامەزراوەکان بەڕێوە ببرێ. بۆیە تەئکید دەکەمەوە لەوەی کە زۆر گرنگە هێزە سیاسیەکانی دەرەوەی پارتیوێکێتی مبادرە بکەن بۆ شڵەقاندنی ئەو گۆمە سیاسیە پەنگ خواردووی کە لە هەرێمی کوردستانە هەیە کە بێگومان ئیستمرارەتی ئەمە وا ئەکات دۆخی هەرێمی کوردستان ئەو تۆزە قوارەیەشی کە هەیە زیاتر بکرێتە ژێمەترسیەوە و ئەو نیمچە دیموکراسیەشی کە هەیە بە تەواوی باتڵ بێتەوانێ و وەک ڕێگایەک بۆ دەربازبوون پێشنیار دەکرێت هەڵبژاردننی پێشوەختە بە یاسایەکی نوێ ئەنجام بدرێتەوە. هەروەها پەرلەمانتارانی ئەم خولەش خانەنشین نەکرێن، هاوڵاتیانیش لە بێباکی حیزبەکانی دەسەڵات و نەبوونی بڕیاری نیشتیمانی بۆکردنەوەی دامەزراوەکانی هەرێم نیگەرانێت. ڕامیار عوسمان، کەناڵی پێیان، سلێمانی.